پێشکەش بە گروپی فریمبەرداری ئەوین کاکە ئیسماعیلی نوری، کاکە پەیمانی مێدۆیی. پێشکەشی دەکەین بە کۆمپانیای ڕۆژان بە خاوەنی کاکە مەیسەم و کاکە موختاری ڕۆستەمی و هەروەها پێشکەشی دەکەین بە سەنتەری شیلان بۆ کاکە سامانی قادری. یاڵا جەبار. پێشکەش بە گروپی فریمبەرداری ئەوین کاکە ئیسماعیلی نوری، کاکە پەیمانی مێدۆیی، هەروەها کاکە هەمزەی وەیسی بۆ پژمانی ڕۆستەمی، تایبەتی چاوەکانی کاکە چیاکۆ کوڕی کاکە ئیسماعیلی نوری. هەربژی بۆ کاکە سەعید. یاڵا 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 خەیوە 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 خەی جەبە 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 جەبە. بژی کاکە جەبار. دەی بابا. ئێ ئێ یاڵا بابا. ئەرەوەی باران بارانا گرتی ئەو دۆڵە، باران بارانا گرتی ئەو دۆڵە، عەشقی باڵاویم سەرشێو لە کۆڵە، عەشقی باڵاویم سەرشێو لە کۆڵە. بارانا باران بارانا ڕێزا بەڕێزا، باران بارانا ڕێزا بەڕێزا، دایمە چاوێکم بەڕێگارێزا، دایمە چاوێکم بەڕێگارێزا. پێشکەش بە کۆمپانیای ڕۆژان. پێشکەش بە هەستیار و هەستیار بۆ هەستیار و هەستیار بۆ ئەنتا ڕۆژان. بەیادی باران. بژی کاکە جەبار بۆ ئیسکرۆ شیلانە بۆ کاک سالار. ئەرەوەی باران بارانا متدا، باران بارانا متدا، دەیدا لە گۆناو لە ئاگری زەیخاو، دەیدا لە گۆناو. ئەرێ ئای لە پەری شازادە کاتێ دەڕوا بەڕێدا، ئای لە پەری شازادە کاتێ دەڕوا بەڕێدا، دەرویست باشنامی دەڵێ نواسی پێدا، دەرویست بمێنی دەماچی بەتم پێدا. هەر بژی مامۆستا نەریمان. بە تایبەت گەشتە بە کۆمپانیای ڕۆژان بۆ کاکە مختار و کاکە مەیسەمی خۆشەویست لە هەر شوێن بە خۆشیەوە. کاکە مختار لە لای خۆمە و کاکە مێسەم بە تایبەت. آفرین سواری يلا بو خالد. هەی هەی ئاه ئاه هەر بژی کاکە جەبار. ئەوەی ها. ئەی ماڵە بابم سەرگوڵە دەمی دەڵێن و قوڵە، ماڵە بابم سەرگوڵە دەمی دەڵێن و قوڵە، لەبەر یەک قوڵمە دڵڕم هەڵگەی گۆڕی ئەو دڵە، سەد نەعلەت لەو کەسەی بێ مەزاحیری دوو دڵە، سەد نەعلەت لەو کەسەی بێ مەزاحیری دوو دڵە. وای لە پەری شازادە.